پرسیار لە ئاپیاوێک کرا، بەڵام پیاوێکی پیاوانە. وتیان باشە فڵان کەس، تۆ بۆ ئەوەندە بە قسەکانی خێزانت تەطبیقەکەی؟ واتە بۆ ئەوەندە خزمەتی خێزانت ئەەکەی؟ بۆ ئەوەی خێزانت داوای دەکا بۆی دەکڕی، خێزانت داوای مەکسێکی لێت کرد، ئەگەر تواناتە بوو دوانی بۆ بکڕە، سیانی بۆ بکڕە. توانات هەیە جاجارێ قوماشێکی بە دیاری بەرەوە بۆ ماڵ بۆی، پێی خۆشە، خۆشەویستی زیاترە بێ. جاجار پارەی بەرێ، با پێویستی بە پارەی خەڵک نەبێ. تکاتان لێکەم با پێویستی بە پارەی خەڵک نەبێ. ئاخر هەر دەمری، بەخوا میراتەکەت بەجێ دەهێڵی. خێزانت و مناڵەکانت بیخۆنەوە باشترە بیانی بووک و زاوا بیخۆ، حسابیشی بۆ نەکەن، دوعای خێریشی بۆ نەکەن. وتیان باشە فڵان کەس، بۆچی داواکاری خێزانەکە جێبەجێکی؟ حەزی لە چییە بۆی ئەکڕی؟ لێ ترسی؟ تەمە لای عەشایر بەڵێ، ئەڵێ لە فڵان کەس ژنەکەی ترسێت. نەوەڵا ئەمە ترس نییە، ترس شتێکە و ڕێز و حرمەتی شتێکی ترە. وتیان لە خێزانتە ترسی وا شتەکانی جێبەجێ دەکەیت و شتەکانی داواکارەکانی جێبەجێ دەکەی، ئەوەی لە توانادا هەیە بۆی جێبەجێ دەکەی؟ وتی ناوەڵا لێی ناترسم، بەڵام وتی لەلایەنی پیاوێکەوە کە باوکێتی، لەلایەنی باوکیەوە ڕادەستی پیاوێک کراوە کە منم، لەلایەنی باوکیەوە پێشکەشی پیاوێک کراوە، ئەبێ پیاو بم لەگەڵیدا. چۆنە سەر جێیدا لەگەڵیا پیاوم، ئەبێ لە مەسروف و لە هەموو شتێکیشا پیاو بم لەگەڵیا. بەڵێ، لەلایەنی باوکیەوە ڕادەستی پیاوێک کراوە، کەواتە ئەبێ پیاو بم لەگەڵیدا. پیاو ئەو پیاوەیە خێزانی زەلیلی بەردەستی خەڵکی نەکات، قەرزاری خەڵکی نەکات. کەواتە پیاوی بەغیرەت ڕێگە بەوە نادە خێزانەکەی قەرزاری خەڵک بێ و احتیاجی خەڵک بێ. چەنێ توانات هەیە دەبێ یارمەتی دەرت بێ. برای بەڕێزم، تکاتان لێکەم، ئەمە هۆکارێکی فەسادیە کە ئافرەتان خراپ بوونا، پیاوەکانیان حسابیان بۆ ناکەن، پەنا بەخوا بەد ڕەوشتی دەکەن، خراپەکاری دەکەن.